ئێمەوەکو مامۆستایان نیوانەبێژ ماوەی 8 ساڵا لە خۆپیشاندان بەردەوامین داواکاری ئێمە تەنها دامەزراندنە داوامان لە وەزیری پەروەردە کردووە چەندین ساڵا دامان بمەزرێنێ بەڵام تا ئێستا بێوەڵام هیچ وەڵامێکمان دەست نەکەوتەوە بۆیە ئەم ساڵیش بڕیارماندا وەکو مامۆستایان نیوانەبێژ هەر لە سەرەتای داوامەوە کە ئەمە چوارەمین هەفتەیە بایکۆتمان ڕاگەیاندو لە بایکۆت بەردەوامین باشا ئەو بەیاننامەی وەزارەتی پەروەردە کە ئاراستەی مامۆستایان نیوانەبێژ کرا کە ئێوە بچنەوە هۆڵەکانی خوێندن و ئەگەر نەچنەوە هۆڵەکانی خوێندن چی ئیجراتێک هەیە لەگەڵ ئێوە دەکرێت هیچ شتێک پێوە وتراوە بەڵێ ئێستا ئێمە لە پەروەردەی بەردەڕەش ئێمە ئەمڕۆمان ناوناوە پەروەردەی بەردەڕەش پشتگیری بێ لەوان ئەگەر دیقەت بیت بەڕێوەبەری پەروەردەکە بڵاوی کردووەتەوانێ داوا لە مامۆستایان نیوانەبێژەکە ئەگەر نەگەڕێنەوە بۆ خوێندن و بایکۆت نەشکێنن ئەوان لایان دەبن لێرەوە ئێمە بۆ بەڕێوەبەری پەروەردەی بەردەڕەش ئەڵێین کە کال لە کاتێکدا وەزیر خۆی بڕیاری داوە کە مامۆستای وانەبێژ نەدا بنرێت و نەلا ببرێت کە هیچ مامۆستایەک لا نابرێت چۆن ئەو ئەتوانێت ئەو بڕیارە بات و ئەو قسەیە بکات بەرامبەر بە مامۆستایانی وانەبێژ کە تیایەتی 8 ساڵە تیایەتی 10 ساڵە تیایەتی 12 ساڵە خزمەتی هەیە تا لەگەری نەگەرانەوەتان بۆ پرۆست بۆ ناو هۆڵەکانی خوێندن هەڕەشەی رابردنتان لێکراوە بەڵێ بەڵێ ناڵم لە پەروەردەی بەردەڕەشەوە هەڕەشە کراوە کە بە مەرجە مامۆستای تیایە 15 ساڵە مامۆستای وانەبێژە 15 ساڵە خزمەتی بە ڕۆڵەی ئەم وڵاتە کردووە ئێمە بمانەوێ نەمانەوێ مامۆستایان پێشەنگن مامۆستایان هەرچی دکتۆر و زانا و دانا هەیە لە ژێر دەستی مامۆستاوە پەرە ئەسێنێ و گەورە ئەبێ بەڵام حکومەت زۆر زۆر بێباکە لەوەی کە گرنگی بە مامۆستا بدا هەر کاتێ گرنگی لە پەروەردە گرنگی بە مامۆستا درا بێگومان ئەو کاتە گرنگی دراوە بەلایانی پەروەردەیی کە ئەمە زۆر گرنگە بۆ وڵات و بۆ بەڕێوەبردنی وڵات ڵوێستی ئێوە چی دەبێت بەرامبەر بەو داواکاری کە داواتان لێکراوە بڕۆنەوە گەر نەژڕۆنەوە بۆ هۆڵەکانی خوێندن لا دەبرێت وەڵای ئێمە بەردەوامە بین داوامان کردووە وەزیری پەروەردە وەڵاممان باتەوە بە زووترین کات بەشکم ئینشاءاڵا لەم هەفتە وەڵامێکمان دەست کەوێت ئەو کاتە ئێمەش بەخوا حەزمان لێیە بچینەوە هۆڵەکانی خوێندن حەزمان لێیە بچین خزمەت بە قوتابیەکانمان بکەین حەزمان لێیە و عیلمەی پێمانە بیگەنین بە قوتابیان حەزمان هیچ بەم وەزعە و سەر جادە نییە